Tirkiye gefeya girtina bingehê Incirlik li Amerîka dike. Li Mûsilê hêzên Iraqê berev pêş diçin û Amnesty milîtanên Şîe bi zidegaviyan tawanbar dike. Û ajansa zanyariyên Amerîkî gote civata sînatoran, Rûsya zanyariyên Amerîkî hak kirine. Silavên germ û bi xêr hatin vê bernama Pişka Kurdî ya Dengê Amerîka li Washington. Kurd Connection هەموو ڕۆژانێکی هەینی و سێشەموان لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێت و لە کەناڵی NRT-ەوە ڕاستەوخۆ پەخش دەکرێت. ڕووسیا بەشێک لە هێزەکانی لە سووریا دەکشێنێتەوە. مۆسکۆ ئەمڕۆ هەینی کشانەوەی کەشتییەکی فڕۆکەهەڵگر و ژمارەیەک کەشتی تری جەنگی خۆی ڕاگەیاند لە سنووری ئاوی سووریادا. بەپێی ڕاگەیاندنەکانی سەرکردە لەشکرییەکانی ڕووسیا، کشانەوەی کەشتی کۆزنتسۆڤ یەکەم هەنگاوە بۆ کەمکردنەوەی هێزەکانی ڕووسیا لەم وڵاتە بەشەڕ وێرانبووەی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا، بەڵام هیچ زانیارییەکی زیاتریان نەداوە سەبارەت بەوەی هەنگاوی دواتر چی دەبێت، هەر بۆیە دیار نییە ئاستی کەمکردنەوەی هێزەکانی ڕووسیا لە سووریادا دەگاتە چەند. و تورکیا گومانێ دێخە سەر هەبوونا هێزێن بڕێبراتیە ئەمریکا لە بنگەهێ وێ ئاسمانی لە ئەنچەرلیکێ ئەو وەکا بەرسڤێە ژ باوەریە ئەنکەرێ ڕە کو ئەمریکا پشتا کریارێن لەشکەریێن وێ د سوریادا ناگرە. کۆشکا سپی دبێژە تورکیا هەڤبەندەکا گرنگا ناتۆیە و ئەو وێ هەڤبەندیێ بلند دنرخینە. Tirkiye rexneka tund li Welatên Yekgirtî yên Amerîka digirit li ser piştevaniya wê bo hêzên Kurdan li Sûriye li dema heman piştevanî bo operasyona Metala Firat bo kontrolkirina bajêrê El Bab ya Bakurê Sûriye nakir. Cêgirê Serokwezîrê Tirkiye di hevpeyvînekê de guman êxiste ser mana hêzên hevpeymanan li bingehê Ençirlîk yê NATO ku piştevaniya operasyonên Tirkiye li Sûriye nakit û eve behrek bû ji ecindakarê hikûmeta Tirkiye. En azından. Bi her aliyekî ve rêkeftinê nêvnetewî pêdivî pêdaçûnê de heye. Em dibêjîn rêxistiyek heye û ji hemû aliyan ve bi tîrorîst hatiye naskirin û bila bi hev re şerî bikîn. Eger hûn naxwazin nebine asteng. Welatên Yekgirtî yên Amerîka ewa rêberatiya hevpeymaniya nêvneteweyî diket bikarînana bingehê Ençirlîk bi alîkariyeka giring di şerê dijî DAIŞ'ê li Sûriye û Iraqê dibîne. Koçka Spî pesna hevalbendiya Amerîka û Tirkiye di şerê dijî tîrorê de û piştevaniya xwe bo operasyonên Tirkiye li Sûriye diyar kir. The United States has been strongly supportive. Amerîka piştevaniya pêngavên Tirkiye dijî DAIŞ'ê diket û em alîkariyê zêdetir pêşkeş dikeyn. Ez bawer dikem girtina Incirlik dê bîte asteng di şerê dijî DAIŞ'ê û gefên li ser Tirkiye dûr naêxît. Hevdem digel girjiya têkiliyên Tirkiye û Amerîka li ser çendîn mijarên peywendî bi herêmê ve hey, Tirkiye keftiye ber pêlên tundûtîjiyan, çi ji aliyê şerê demdirêjê Partiya Karkerên Kurdistanê û hikûmetê yan şerê dijî têroristên DAIŞ'ê. Wezareta Dada Tirkiye ragihand polîsê 18 kes desteser kirin piştî hêrişeka neserkeftî dijî dadgeha bajêrê Ezmîr û karbidestên Tirkiye dibêjin guman niye destê Partiya Karkerên Kurdistanê tê de hebû. Divê xelkê me bizanibe, divê xelkê Îzmîrê bizanibe, her kesekî bixwaze welatê me ji yek cuda bike, biratiya me têk bibe, ew ti carî bi ser nakeve. Hêrişa Ezmîr piştî heftiyekê ji hêrişa xwînawiya serê salê ya Istanbulê dit û çendîn hêrişên dî bi dirêjahiya sala borî ku rewşa aramiya Tirkiye têk daye û li dawiya bandorê li ser rewşa aboriya Tirkiye dikit, ewa bi awayekî berçav li ser geşt û guzariyê dimînit. Li sê mehên dawiya sala borî rêja geştiyaran bi heft sedê kêm bû. Piştî DAIŞ'ê di sala borî de Firokexana Istanbulê û ji berî wê hejmareka geştiyarên Elman kirîne armanc ku şareza bawer dikin ev şerê aborî wê bandoreka xirab li ser Tirkiye biket. Xalid Fetah, Dengê Amerîka. هێزە سەربازییەکانی عێراق تا ئێستا توانیویانە نزیکەی 70% ڕۆژهەڵاتی مووسڵ لە دەستی داعش ڕزگار بکەن و وەها چاوەڕوانیش دەکرێت لە چەند ڕۆژی ئایندەدا بگەنە کەنار ڕووباری دیجلە. هاوکات میلیشیاکانی حەشدی شەعبی نکوڵی لە زانیارییەکانی ڕاپۆرتێکی ئەمنستی ئینتەرناشناڵ دەکەن کە تایبەتە بەو پێشێلکاریانەی ئەم هێزە شیعەیەی عێراق کردوونی. لەگەڵ ئازادکردنی بەشێکی زۆری ناوچەکانی ڕۆژهەڵاتی مووسڵ و پێشڕەوی زیاتری هێزە ئاسایشی عێراقییەکان، بەڵام هێشتاش دەنگی تەقە و تەقینەوەش لەو ناوچانە دەبیسترێن. سەرکردە لەشکرییەکان لەو بڕوایەدان لە چەند ڕۆژی داهاتوودا دەگەنە سەر ئەو ڕووبارەی شارەکە دەکاتە دوو بەشەوە. بعد ما اکملنا المرحلە الاولى. قۆناغی یەکەم لە بەرەی ڕۆژهەڵاتی موسڵ زۆر ناوچە و گەڕەکی شارەکە پاکراونەتەوە، زیاتر لە سەدا حەفتای گەڕەکەکان بە تەواوی ئازاد کراون. هێزی دژە تێرۆری عێراقی ئەمڕۆ هەینی ڕایگەیاند، لە هەنگاوێکی بێ پێشینەدا هێزەکانیان توانیویانە لە شەودا لە ڕووباری خەوسەر بپەڕنەوە. استطاع في عملیە. هێزەکان توانیان کاتژمێر یەکی پاش نیوەشەو لە ڕووبارەکە بپەڕنەوە و گەڕەکی ئەلموسەننا ئازاد بکەن. ئێستا ئەم گەڕەکە بە تەواوی کۆنترۆڵ کراوە و پێشڕەوییەکانیش بەردەوام دەبن تا دەگەینە ڕووباری دیجلە. کردە لەشکریەکەی ئازادکردنی موسڵ لە هەفتەی دوازدەهەمیدایە. ئێستا هاوکاری و هەماهەنگی زیاتر بەدی دەکرێ لە نێو هێزە بەشدارەکانی ئەم کردە لەشکریەدا. پێدەچێت کەمی ئاستی ئەو هەماهەنگیەی نێوان هێزەکان هۆکارێک بووبێت بۆ زۆریی زیانە گیانییەکان و هەروەهاش بۆ خاوبوونەوەی پێشڕەوییەکان لە مانگی ڕابردوودا. بەرەوپێشچوونێکی بەرچاو دەبینین، هەرچەندە زیانێکی زۆریش هەبووە هاوکاتی هێرشەکان بۆ چوونە ناو دەروازەکانی شارەکەوە، بەڵام ئەمانە هەمووی ئەزموون بوون و ئێستا باشترن، بە بەڵگەی ئەوە ڕێژەی زیانە گیانییەکان کەم بوونەتەوە. ئازادکردنی شاری موسڵ گورزێکی کەمەرشکێن دەبێ بۆ دەوڵەتی ئیسلامی، بەتایبەتی کە باس دەکرێ لەوانەیە زۆرێکی سەرکردەکانی ئەم ڕێکخراوە تێرۆریستییە هێشتا لەناو شارەکەدا بن. دڵنیام لەوە ژمارەیەکی گەورە بەرپرسی دەوڵەتی ئیسلامی هێشتا لە موسڵن و سەرکردایەتی ئەم شەڕەیان بۆ دەکەن، لەسەر، ئەبوبەکر ئەلبەغدادیش، نازانم لە کوێیە، بەڵام هەر زانیارییەک لەسەر بەغدادی هەیە تکایە پێمی بڵێن تا بتوانم بیکوژم. لەگەڵ پێشڕەویەکاندا کێشەی تریش هەن. لە ڕاپۆرتێکیدا ڕێکخراوی ئەمنستی ئینترناشناڵ دەڵێت ئەو چەکانەی ئەمریکا و یەکێتی ئەوروپا و ڕووسیا و هەروەها ئێران وەک کۆمەکی لەشکری دەیدا بە عێراقییەکان هێزەکانی حەشدی شەعبی بۆ تاوانەکانی جەنگ و پێشێلکاری لە مافەکانی مرۆڤدا بەکاریان دەهێنێت بەڵام حەشدی شەعبی نکوڵی لێدەکات. الحقیقە لم نتفاجا کثیرا. لە ڕاستیدا بە ڕاپۆرتی ئەو ڕێکخراوە دووچاری سەرسوڕمان نەهاتین کە مێژووی خۆیان هەیە لە گۆڕینی ڕاستیەکاندا، هەر بۆیە داوا لە وەزارەتی دەرەوە دەکەین داوای یاسایی لەسەر ئەو ڕێکخراوە تۆمار بکات و لێکۆڵینەوەش لەگەڵ سەرچاوەکانی ڕاپۆرتەکەدا بکات تا ڕێگە لەو جۆرە ڕاپۆرتانە بگیرێن کە دەبنە مایەی خوێنڕشتنی زیاتر لە عێراق و لە ناوچەکەشدا. لەم ڕاپۆرتەی ئەمنستی ئینتەرناشناڵدا سەنگی خراوەتە سەر چوار هێزی خاوەن دەسەڵات کە بە گشتی لە ئێرانەوە یارمەتی دەدرێن، ڕێکخراوی بەدر، عەسائب ئەهل الحەق، کەتائب حزبوڵڵا و هەروەها سەرایا سەلام. بەپێی سەرچاوەکان تا ئێستا لەم کردە لەشکریەی موسڵدا نزیکەی 130,000 کەس ئاوارە بوون و ئەوانەش کە گەڕاونەتەوە ناوچە ئازادکراوەکان گەڕاونەتەوە سەر وێرانە. حی القدس. ئەوە گەڕەکەکانی قودس و سەماهن، سەیرکەن چۆن وێران کراون، ماڵەکانمان خاپوور بوون، منداڵێک لە ژێر دار و پەردوودا گیانی سپارد، کاتێک ئەم وێرانەیە دەبینیت چی دەڵێیت بێ لەوەی کە کارەساتێکی وێرانکارییە؟ ڕێکخراوی ئەمنستی ئینتەرناشناڵ لە ڕاپۆرتەکەیدا داوا لەو وڵاتانە دەکات کە دەخوازن چەک بە عێراق بفرۆشن، پێویستە ئەو دڵنیاییە وەربگرن ئەو چەکانە لەلایەن هێزە میلیشیاکانی وڵاتەکەوە بەکارنەهێنرێن بۆ پێشێلکردنی مافەکانی مرۆڤ. دە هەڤپەیڤینەکا تایبەتدا دەگەڵ پشکا کوردیا دەنگێ ئەمەریکا، بڕێڤەبەرێ بەرێ یێ سی ئای ئەی و کوماندارێ بەرێ یێ هێزین ئەمریکی لە ئیراق و لە ئەفغانستانێ دێڤید پترەیس بەرسڤا پرسên cuda cuda yên Sema Dizeyî dide. Lê li pêşiyê ew dibêje ka çima nehat hilbijartin yan destnîşankirin ji bo wergirtina postê wezîrê derve di hikûmeta Donald Trump de. Let's talk about counter terror in the Trump administration. با باسی بەڕەنگاربوونەوەی تێرۆرزم لە بەڕێوەبەرایەتی ترەمپ بکەین. سەرۆکی هەڵبژێردراوی ئەمریکا ترەمپ چەندەها جار ڕایگەیاندووە داعش لەناو دەبات. هەروهاش هەندێ تێبینی مایەی نیگەرانی داوە کە خێزانەکانیشیان لەناو دەبات. پێتوایە هیچ نیگەرانییەک لە ئارادا بێت کە ڕەنگە سەرۆکی هەڵبژێردراو ترەمپ جەختی زیاتر بکاتە سەر بەکارهێنانی هێزی توندی لەشکری لە جیاتی هێزی نەرم؟ Well, clearly there has to be a comprehensive campaign to deal with this. لە ڕاستیدا دەبێت هەڵمەتێکی گشتگیر بێت بۆ سەروسەوداکردن لەگەڵ ئەم مەسەلەیە. تۆ ناتوانیت تەنیا بە هەڵمەتی دژە تیرۆر شکست بە گروپێکی تێرۆرستی وەک دەوڵەتی ئیسلامی بێنیت، بەڵکو پێویستی بە زیاترە. بە دڵنیاییەوە کردەی دژە تیرۆر و هێرشی فڕۆکەی بێفڕۆکەوان و هەروەها هێزی تایبەت ئەمانە گرنگن. هاوکات تواناپێدان بە هێزەکانی عێراقی هاوبەشمان، ئەوانەی ئێمە ئێستا دەیکەین کە هێزەکانی پێشمەرگەش دەگرێتەوە، ئێمە پشتیوانی بۆ ئەوان لە سووریا و لە لیبیا و چەندان شوێنی دیکە لە سەرانسەری جیهاندا دابین دەکەین، واتە لەو شوێنانەی کە رێکخراوەکانی سەر بە گرووپی دەوڵەتی ئیسلامییان تێدایە. هەروەها ئێمە بەردەوامین لە بەدواداچوون. بە دوای ئەندامانی ڕابەرایەتی قاعیدە لە خۆرئاوای پاکستان، بە دڵنیاییەوە کە لایەنگرانیان لە باکووری سووریاش هەیە. بەڵام بە بێ هاوکاری و بەشداری وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا و هەموو ئەو سەرچاوانەی بۆ ئەو مەبەستە پێویستن دابینی کردوون، پێویستە ستراتیژێکی بەردەواممان هەبێت کە بە خوێن و پارە دەپێورێت، هەروەها ئەم هەوڵە بە لای کەم بۆ ماوەی نەوەیەک دەخایەنێت. نابێت خۆمان بخەڵەتێنین بەوەی کە لەناوبردنی خەلافەتی دەوڵەتی ئیسلامی بەوە هەڕەشەکە نامێنێت. بە بۆچوونی تۆ، ئایندەی عێراق و مووسڵ چۆن دەبێت پاش ڕزگاربوونی مووسڵ؟ ئەوە بەندە لەسەر ئەوەی کە ئایا عێراق لە پارێزگای نەینەوا چی دەکات، هەروەها لە پارێزگای سەلاحەدین، لە تکریتی پایتەخت، لە پایتەختی ئەنبار و هەروەها لە پارێزگاکانی دیکە، دەرئەنجام لە کەرکوکیش، دوای ئەوەی ناوچەکان دەبێت ئازاد بکرێن. کەواتە ئەم مەسەلەیە پەیوەستە بە شێوازی بەڕێوەبردنەوە، هەروەها هەتا چەند بە باشی پێکهاتە جیاوازەکانی کۆمەڵگەکان نوێنەرایەتی دەکرێن، هەتا چەند وەڵامی داواکارییەکانیان دەدرێنەوە، هەروەها مافی کەمینەکان پارێزراو دەبێت نەک هەر زۆرینە، جا ئەگەر هەموو ئەمانە دەستەبەر کران، دەرفەت و زەمینە بۆ توندڕەوی نامێنێت وەک لە سەرهەڵدانی داعشدا هەبوو، بەڵام ئەگەر وا نەکرا ئەوا بە تێپەڕبوونی کات ئەو مەسەلەیە دەردەکەوێت. مەسەلەی سیاسەت لە بەغدا کارێکی سەخت دەبێت. جا پرسیارەکە ئەوەیە ئایا هەموو پارتە سیاسیەکان بەشدار دەبن؟ ئایا پێکهاتەی سوننە ئاوێتەی کۆمەڵگە دەبنەوە؟ هەروەک لە عێراقدا ڕوویدا، ئەمە هۆکارێکی گرنگ بوو بۆ کەمبوونەوەی ئاستی توندوتیژی لەو وڵاتە. سوننەکان پێکهاتەیەکی گرنگن و لەسەدا نزیکەی بیستی دانیشتووانی عێراق پێکدێنن، پێشتر ئەوان هەستیان کرد تەریک کراون، ئەمەش وایکرد سوننەکان پشتیوانی لە یاخیبوون بکەن لەوەی هاوکاری حکومەتی نوێی عێراقی بکەن، ئێستا ئەمە گۆڕاوە، پرسیارەکە ئەوەیە کە ئایا بەغدا و سیاسەتمەداران دەتوانن وڵاتەکە پێکەوە بهێڵنەوە، ئەم وەڵامە لە ماوەی چەند مانگێک یان ساڵانی داهاتوودا دەدرێتەوە و ئەمە یەک پارچەیی ئەو وڵاتە دیاری دەکات. The central government of Iraq has been. حکوومەتی ناوەندیی عێراق لە ساڵانی پێشوو و ئێستاش لە پێکنەهاتنە لەگەڵ حکوومەتی هەرێم و بەڕێوەبەرایەتی سەرۆک ئۆباما پشتیوانی لە عێراقی یەکگرتوو دەکات، هەرچەندێکە حکوومەتی هەرێم ئەجندایەکی جیاوازی هەیە کە ئەویش سەربەخۆییە. ئایا دەبێت بەڕێوەبەرایەتی ترەمپ یارمەتی کوردی عیڕاق بدات بۆ سەربەخۆیی؟ Well, first we should recognize this is a matter for Iraqis and indeed for Iraqi Kurds. دەبێ دان بەو ڕاستیەدا بنێین ئەمە مەسەلەیەکە پەیوەستە بە خودی عێراقیەکان و کوردان کە دیاری بکەن. من هەستێکی لە مێژم هەبووە کە هێشتنەوەی عێراق بە یەکپارچەیی و ئۆتۆنۆمی بۆ حکومەتی هەرێمی کوردستان باشترین سەقامگیریە لە ئێستادا بۆ ناوچەکە. من بڕوام وایە بە دڵنیاییەوە دەشێت لە قۆناغێکدا کوردستانێکی عێراقی سەربەخۆ ببینین، بەڵام بەڕاستی دەبێت ڕێگەیەک بۆ ئەوە هەبێت، لە ئێستادا ئەو کارە نەگونجاوە. هەرێمی کوردستانی عێراق بە زۆری پشت بە داهاتی ئەو نەوتە دەبەستێت کە وڵاتەکە دەیفرۆشێت، هەر بۆیە لە ئێستادا کارێکی ژیرانەیە هێشتنەوەی عێراقێکی یەکپارچە. ئەوەی لە ڕیزبەندی یەکەمی کارەکەدایە، یەکەم تێکشکاندنی داعشە و هەروەها دڵنیابوونە لە پاراستنی مافی کەمینەکان. ژمارەیەکی زۆری پەنابەری سووری ڕوویان لە هەرێمی کوردستان کردووە، ئەمەش بارگرانی بۆ حکومەتی هەرێمی کوردستان دروستکردووە، هەر بۆیە شایستەی سوپاس و پێزانینە. ئەمەش لە ڕووی مرۆڤایەتییەوە و بەهۆی پەنادانیان شایستەی سوپاسن. جێگری سەرۆکی هەرێمی کوردستانی عێراق لە دیمانەیەکی تایبەتدا لەگەڵ بەشی کوردی دەنگی ئەمریکا باس لە دەرەنجامەکانی شەڕی موسڵ و ئەگەرەکانی پاش ئەم شەڕە دەکا لەگەڵ تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی. لەو دیمانەیەیدا لەگەڵ ژیار محەمەد پەیامنێری دەنگی ئەمریکا کۆسرەت ڕەسوڵ عەلی باسیش لە ڕەوش و گوزەرانی خەڵکی هەرێم دەکات و خۆزگەش دەخوازێ کە ژیانێکی ئاسایی وەکو خەڵکی هەبوایە. جێگری سەرۆکی هەرێمی کوردستان لە دیدارێکی تایبەتدا لەگەڵ بەشی کوردی دەنگی ئەمریکا وەڵامی چەند پرسیارێک لەسەر تەوەرە جیاوازەکان دەداتەوە. سەبارەت بە کشانەوەی هێزەکانی پێشمەرگە لە ناوچەکانی موسڵ و ئەو ناوچە جێناکۆکانەی کە لەژێر دەستی داعش ئازادی کردوون، کۆسرەت ڕەسوڵ عەلی کە جێگری فەرماندەی گشتی هێزە چەکدارەکانی هەرێمی کوردستانیشە، جەخت لەوە دەکاتەوە، هێزەکانی پێشمەرگە لەو ناوچانە ناکشێنەوە. پێشمەرگە ناکشێتەوە شوێنێک کە بەگوێرەی دەستووری عێراق، دەستوور لە هەموو لایەک متفقبوون لەسەر ڕێی عامی عێراقی لەسەر درایە کە مادەی 140 بکات و ئەو مەنتقانەی کە متنازع علیها هەیە مشکلە بەینیان بەینی حکوومەتی هەرێم و حکوومەتی ئیتحادی بەغدا. ئەوان هەمووی بە شێوەیەکی یاسایی و قانون جێبەجێ دەکرێت. لەوێ یان پێشمەرگە ناکشێتەوە نە دەستە پێش و نە دەست دێتە دواوە. ئەو شوێنانەی کە کوردستانە، کوردستانە. کۆسرەت ڕەسوڵ عەلی کە لەسەر هەردوو ئاستی فەرمانڕەوایەتی هەرێم و لایەنی حیزبیش پۆستی دووهەمە، وەڵامی ئەو پرسیارە دەداتەوە، ناکۆکی لایەنە سیاسیەکان لە نێوخۆی هەرێمی کوردستاندا چەند کاریگەری هەبووە لەسەر بەرەکانی شەڕ؟ بەڕای من تەسیری کاریگەری نەکردە و خلافاتی بین حیزبەکان پێشمەرگە جەبهەنە و پێشمەرگە هەموو هێزی وەهابی پارتی و یەکێتی بووە حیزبەکان تر چیتیان بەڵام ئەوە بەقەدەر ئەوە نەبووە کە بەری مەشاکل دروست کەن هێشتا بی ئێستا کە هەموو کورد موحەدە لەسەر ئەوەی کە یەکگرتووە لەبەرئەوەی لەسەر ئەوەی کە عەلا ئەساس ئەمە خۆمان حوکمی خۆمان بکەین و خۆشمان دەبی مشکلەکانمان حەل کەین پێم وایە کێشەکان چارەسەر دەکرێن کێشەی وا گەورە نییە برێ لە پێشەوەی. بەڵێ دوای شەڕی موسڵ پێشبینی بەڕێزتان چییە و دوای داعش هەم لە نێوان هەرێم و بەغدادا و هەم لە ناوخۆی کوردستاندا؟ بەڕای من کورد خۆی دەگەڕێتەوە بۆ خۆی خۆی ئەگەر نا خۆی یەک بین و بەرنامەمان یەک بەرنامە بێ و نهجی سیاسیمان بگۆڕین و هەندێک شت هەیە نهجی سیاسی مەبەستم ئەوەیە کە ئیدارە بە باشی بکرێت لە دامودەزگاکانی حکوومەت و و شەفافیەتە بی لە داهات و شتانە پێم وایە ئەمە کورد قازانج دەکەین نەک زەرەر دەکەین چونکە خەڵک پێی وایە کە ئاراسەس باشەوە جارێکە کورد پشت لە ئەمریکا پشت لە کورد دەکات شتی وا نییە. هەروەها پێشبینیش دەکات بۆ تەواوبوونی شەڕی موسڵ و کۆتاییهێنان بە داعش لە عێراقدا. پێم وایە وەختی دەوێت یانی ئەو ئاسان نییە ئەوەی کە خەڵک وا بیر دەکاتەوە ئەوانە سەر ئینتحار دەکەن موسڵ شارێکی زۆر گەورەیە دووەمین شاری عێراقە لە گەورەیی پێم وایە موسڵ ئاسان نییە زۆر زوو تەواو بی بەڵام هەر تەواویش دەبی چونکە نەتیجەی شەڕی هەموو شەڕە لە بەینی تیرۆریست و لە بەینی بەرەی دیموکراتی دیموکراتەکان دەبێنەوە. تیرۆریست مستەقبەلی نیە لەو وڵاتە. لە سیانزەی دوانزەی ساڵی 2016 دا کۆسرەت ڕەسوڵ عەلی خەڵاتی زێڕینی پیکاسۆی لە هەرێمی توسکانا لە ئیتاڵیا پێدرا. پێشمەرگە کە وەکی شەخ خۆشم تکا لە بەرەی شەڕی داعش لە مەنتیقەی مو کەرکوک و ناوە داقوق و بەینی کەرکوک و داقوق لەوێن دەرێ ئەو سۆفێکی ئیتالیا تێن دەرێ خاوەری کردن دوایە پاشان گوتی من حەز دەکەم داوەت کەینەوە بۆ ئیتالیا منیش. ڕەوشی گوزەرانی خەڵک تەوەرێکی تری ئەم دیدارە تایبەتە بوو لەگەڵ کۆسرەت ڕەسوڵ عەلی کە ڕاشکاوانە باس لە ژیان و بژێوی خەڵک دەکات. بەڵێ ئەمە ڕۆژانە ناو خەڵک مەعلوماتمان لۆ دێ تێکەڵاین لەگەڵ خەڵک بەشەش بەشەشین لە خەڵکی کوردستان ئەمەش هاتینە خەڵک خزمەتکردنی خەڵکی کوردستان هاتینە لەوە نەهاتینە خۆمان فەرز کەینە سەر خەڵک و یانشینی خۆمان بە زیاد بزانین سەر خەڵک خەڵک دەزانین شما مشاکلی هەیە معاناتی هەیە گوستە کارەبا نییە ئاو نییە معاش نییە شت نییە شتانە هەموو ئەمە لێ مەسئول هەموو دەوڵەتە یان حکوومەتە مەسئولە لە چەند شتێک یەکەمی نانی خەڵک دووەمین ئەمنی خەڵک سێمین ئازادی خەڵک ئەو سێ شتە ڕاستەی لەگەڵ یەکتری. ئەمانە توانراوە بکرێت؟ لێ تا ڕادەیەک کرایە بەڵام من پێم وایە پێم وایە دەبا باشتر بکرێت چونکە ئێستا ئەمە خۆمان پێشبینی ئەومان بکرێت ڕۆژانە تووشی ئەزمە ئیقتسادی دەبین ئەم ئەزمە ئیقتسادیەکە ئێستا چارەسەر دەکرێت بەو شێوەیە نییە کە ئەگەر ئەمە خۆمان حەزر کردە وای نەدەهات ئێستا زۆر پارە هەیە لە بابە پێویست نەبوو ئێستا بکرێت ئێستا احتیاج بە معاش خەڵکمان پێ دەدا ئێستاش بەڕێ من ئەگەر بێت و خۆمان تەنزیم بکەینەوە دەتوانین چارەسەری و وەزعەکە ڕۆژ بە ڕۆژ خساری نەفت زیاد دەکات زیاد دەکات ئەو داهاتەی لە کوردستان زۆرتر دەبێت دە پێم وایە ئەگەر بێت ئەمە خۆمان سەرکردەکانی کوردەوەمان بێنە پێشەوە مەیدان لەبەر ئەوەی کە هاوکاری بکەین لەو تەجروبەی هەمان تەجروبەکە ڕاستە 25 ساڵە حکومڕانی خۆی کرد کورد حکومڕانی خۆی دەکات بەڵام ئەو 25 ساڵە بەڕێی من مشاکلی هەبوو سەربیات و جەبهەتی هەبوو ئیجابیاتی هەیە کە درێژترین تەمەنی حکوومەتی کوردستانە ئەگەر مقارنە بکەین بە حکوومەتی قازی محەممەد و حکوومەتی ئەمارەتەکانی کوردی بەڵام ئەوە لە خۆیدا خۆی لە خۆیدا بەڕێی من پێویستە زیاتر بچینە قۆناغی خەڵک مانا تا ئەمڕۆ ڕۆژانە متابعە تەلەفزیۆن دەکەم تەلەفزیۆن کە بەرنامەکە هەیە لە NRT لە ئەم تەلەفزیۆنەکان بەرنامەیان هەیە کە ئەو بەرنامەیە خەڵک خەڵکە خەڵک دەزانم سەرنج نارێت خۆشم بەڕاستی هەندێک شەرم لە خۆشم دەکەم پێم ناخۆشە کە من ژیانی باش خەرچی ژیانی خراپ چ بە فرزەمە پێکەوە بژینەی خەڵکە هەمە ئەو کاتێک کە پێشمەرگە بووین ئەگەر خۆمان پێش پێشمەرگەکان دەکەوتین و شەرمان دەکرد سەرباز دەکرا ئەگەر لە پشتەوە مان گۆتا بەرمە بیکەن نان دەکرد. بەڵام وەڵامی ئەو پرسیارەشی داینەوە، بۆچی کەسایەتییەکی وەک کۆسرەت ڕەسوڵ عەلی کە خۆزگە دەخوازێت ژیانی وەک خەڵک بێت، ناتوانێت وەک خەڵک بژی و تەنها خۆزگەیان پێ دەخوازێت؟ ناتوانم بژیم زیان لە کورد و لەسەر شۆڕشی کوردستان من دوژمنایەتی نیامە لۆ مایتەوە مەسەلەن جاشە کوژرایە ئەی مەفرەتە خاسەیە کوژرایە هەموو لەسەر حساب کرایە جوانە هەموویان بەڕاستی ئەگەر پیاو حمایە خۆی نەکە ناتوانێت وەکی ئینسان شتە لە بژی پێم خۆشە وەڵام من حەزەکەم ئازادی لەبۆ ئازادی لەبۆ سەرکردەکان نەبی ئازادی من بکەیت خۆمسمان هەر شوێنێک حمایە نەوێت کارەبا و ئاویش هەر لەگەڵ خەڵکە. ئێمە کارەبا ئاومان ئەوە بەندەمان هەیە. ولا خمسة ولا ئەمە یەکەمین جارە لە ماوەی چەند ساڵی ڕابردوودا کۆسرەت ڕەسوڵ عەلی، جێگری سەرۆکی هەرێمی کوردستان و جێگری فەرماندەی گشتی هێزە چەکدارەکانی هەرێمی کوردستان کە هاوکات جێگری یەکەمی سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستانە، دیدارێکی لەو شێوەیە بۆ میدیایەکی بینراو ئەنجام دەدات. ئاژانسا پەیامێن ڕۆیتەرز پشتڕاست دکا کو سەرۆکێ نوو هەلبژارتیێ ئەمریکا دۆناڵد ترەمپ فەرمان دایە تەڤا دیپلۆماتێن ئەمریکی دەڤ ژ پۆستێن خوە بەردن. ئەڤ پێنگاڤا نا عەدەتی دو هەفتیانە بەری ڕێوڕسمێن سوند خواردنا سەرۆکاتیێ. پرسیار ئەوە کا ئەڤێ چ واتایێ بدە ژ دیپلۆماتان ڕە و بالیۆزێن ئەمریکی دێ چ بکن بێی بەری کو دیپلۆمات لە وەڵاتێن گرنگێن وەکا بریتانیا، ئەڵمانیا و کەنەدا bên دەستنیشانکرن و چەند mehan berî دەستنیشانکردنا دیپلۆماتên dî û pesendkirina wan ji aliyê civata sînatoran ve Trump li dijî mana tevaya dîplomatan e di postên wan de ku ew destnîşankiriyên serokê niha Barack Obama ne. Û guman ku Rûsya karîgerî hebû li ser hilbijartinên serokatiya Amerîka û hakkirina zanyariyên kompîterên Amerîkî naverokê cireyeka çend mehan bû li Amerîka. Duh civata sînatorên Amerîkî civînên guhdarîkirinê hebûn û birêveberê ajansa zanyariyan û agahiyên Amerîkî piştrast dike ku ew rastiya û Rûsya niyaz hebû karîgeriyê bike ser hilbijartinên serokatiya Amerîka. Ez bawer dikem divêt xelk agehdar bin çendî îmkan hebe. Eva bersiva Birêveberê Dezgeha Zanyariyên Emrîkî James Clapper bû ji bo daxwaza Serokê Komîteya Xizmetên Leşkerî li Civata Sînatoran John McCain. Her Amerîkîk divêt bê heydarkirin li ser êrişên Rûsya li dijî welatê me. Çi berjewendiyê ewlehiya nîştimanî ne girîngtir in ji şiyanê Amerîka ji bo encamdana hilbijartinên azad û reva bê maytekirina biyanî. Ji ber vê yekê Kongresa Amerîkî divê rastiya li ber çavê xwe dayne û karê bi hev re bike ji bo çareseriya û rawestandina êrişên biyanî li ser zanyariyên me û eger pêdivî be em bersivan jî bidî. Birêveberê Dezgeha Zanyariyan gote Civata Sînatoran raporta Birêveberiya Obama li ser hakkirina zanyariyên enternêtê yên Emrîkî ji aliyê Rûsya ve dê li hefteya bêtin bê weşandin û gumanê li ser niyaza karîgeriya Mosko di hilbijartinên serokatiya Amerîka de nahêle. Eve kempênek çend layen bû, hakkirin yek ji wan bû, propagende û ragihandina mijdar û nerast. Senator McCain got, Neyarên me gihaştine yek encama hevbeş ew jî ew e, em ê destvala bimînin li hember hêrişan li ser zanyariyên xwe. Wî hakirina Rûsya ya zanyariyên Emrîkî bi kiryarek şerî da naskirin, lê wî got şereke em jê re sist in. Niha me rêbazek li hember wê nîne, lewan me stratejî nîne û bersiv ji bo wan hêrîşan nîne. Serokê nû hilbijartî yê Amerîka Donald Trump peyamekê Twitterê weşandiye û dibêjitin ew piştevanê dezgeha zanyariyên Emrîkî ye. Lê wî guman xistibû ser pêtiviya wergirtina agehiyan kêmasiyên CIA berçav kiribûn û guh nedida encamên dezgehên zanyariyan li ser karên hakkirinê ji cem Rûsya ve. Kî wê qezencê bike, ji yekî bibe komandarê giştî, dezgehên zanayariyan pûç bike? Ez bawer dikem cudahî heye di nêvbera guman û bêrêzîkirinê de. Her du partiyên Kongresê hez heye toleyên girantir li ser Rûsya danin. Bêguman Rûsan zanyarên me hak kirin û dizîn û li dijî me wek çekî bikar înan û divêt em dûrgirtina qayimtir li ser wan danên. Guman nîne Rûsan eve kir, lê Îran û Çînê dê cara bêt vê bi serê me bînin. Vê carê bi serê Demokrat dihat û eger em nerawestînin, Sibehî dê li dijî komariyan bit. Lê serokê hilbijartî Donald Trump ne hevbîr e digel hizra pitir toleyan li dijî Rûsya û bawer diketin ku mebestên siyasî li pişt encamên dezgehên zanyariyan e. Ew ê bê agehdarkirin li ser dawîtirîn agehiyên nepenî lê diyar e zû bi zû baweriya xwe naguhere. ناکۆکی و مشتومڕ لەسەر یەکێک لەو یاسایانەی وەک دەستکەوتێکە بۆ سەرۆک ئۆباما بۆتە بابەتێکی سەرنجڕاکێش لە واشنتن. کۆمارییەکان پەیمانی هەڵوەشاندنەوەی یاسای خزمەتگوزاری تەندروستی دەدەن کە زیاتر لە 20 ملیۆن ئەمریکایی وەک بیمەی تەندروستی سوودیان لێ بینیوە. هەردوو لایەن، دیموکراتەکان و کۆمارییەکانیش لە شوێنی جیاوازەوە و لەناو کۆنگرێسیشدا پەیامی جۆراوجۆر دەدەن. کاتێکی گەلێک نائاسایی لە کۆنگرێس، واتا سەرۆکێک کە دەڕوات و جێگری سەرۆکێکی دیکە کە دێتە ئافیس، پارتەکانیان بۆ یەکەم شەڕی بەڕێوەبەرایەتی تڕامپ کۆدەکەنەوە. کۆبوونەوەکانی لە بەرامبەر یەکتر ئاماژە دەکەن کە بەربەرەکانی لە پێشە لە دەمێکدا جێگری سەرۆکی هەڵبژێردراو، پێنس بە کۆماریەکانی ئەنجومەنی نوێنەران دەڵێت یەکەم هەنگاوەکان بۆ هەڵوەشاندنەوەی بیمەی ئۆباما دوور نییە. هەر لە ڕۆژی یەکەمەوە دەست پێدەکەم، ئێمە هەڵبەت چاوەڕوان دەکەین سەرۆکی هەڵبژێردراو لە ئۆفیسی سەرۆکایەتیدا بێت و بە کردەوە هەنگاو بنێت. بەڵام دێموکراتەکان لە کاتێکدا کۆبوونەوەی ستراتێژی خۆیان جێهێشت کە پشتئەستوور بە پشتیوانی دەنگدەرانن. سەرۆک ڕوونی کردەوە کە سیاسەت لایەنی ئێمە دەگرێت و کاتێک چاو لە زۆربەی ڕاپرسییەکان دەکەی، خەڵک نایانەوێت بیمەکە هەڵوەشێتەوە. پاشان کۆشکی سپی هۆشداری بە کۆمارەکان دا، ئەو یەکەم هەنگاوانە سەختترن لەوەی چاوەڕوانیان دەکەن. جیاوازی هەیە لە نێوان کومەلە پێشنیازێکی بەلێنپێدراوی پشتڕاستکراو لە کاتی هەلمەتدا و لە نێوان بەجێگەیاندنی ئەو بەلێنییە. کاتێک چاوەڕوان دەکرێت تۆ بەرپرسیاری کە گەورەترین وڵات لە جیهاندا بەڕێوە ببەی. هەر لە دەمێکدا کۆبوونەوەکان بەردەوام بوون، ترامپ لە ڕێگای تویترەوە بوو بە هۆی هاندانی ناڕوونی، داوای لە کۆمارەکان کرد کە مسۆگەری بکەن بۆ هەر سەرنەگرتنێکی بیمەی تەندروستی لۆمە بخەنە سەر دێمۆکراتەکان. کۆمارەکان ڕێزیان لەو وتەیە گرت. سەرۆکی هەڵبژێردراو شێوەیەک لە پەیوەندیکردنی لەگەڵ ئەمریکایەکاندا هەیە کە بۆ سەرۆکایەتی شتێکی بێ وێنەیە. دێموکراتەکانی سێنێت مسۆگەرن وڵامە خێراکانی تویتری ترامپ وەک هەلێک بە دژی وتەکانی خۆی بەکار بێنن. کۆمارییەکان دەبێ گاڵتەکردن بە چاودێریی تەندروستی و پزیشکی و دەرمانی خەڵک ڕابگرن. ئەوان بە بنبەست گەیشتوون. دێموکراتەکان دەڵێن دەبێت ترامپ لە ڕێگای تویتر پشتیوانی لە پرۆگرامەکانی چاوەدێری تەندروستی حکوومەت بکات. پێش ئەوەی کۆنگرێس کاتێکی زۆر بە فیڕۆ بدات، دانۆڵد ترامپ دەبێت ڕەنگە لە ڕێگای تویترەوە هەنگاو بنێت و بڵێت کە ئەو دەنگ بە هەر یاسایەکی سەبارەت بە چاودێری تەندروستی پزیشکی و کاتی خانەنشینی نادات. تەنیا دڵنیایی ئەوەیە کاتێک گرژیەکە دادەمرچێت، هەردووک پارتی ڕێگایەک دەدۆزنەوە لۆمە بخەنە سەر یەک و ئیدعای سەرکەوتن بکەن. و ئیلهان عومەر خانمەکە موسڵمانە ئەمریکی بە ئەسڵ ژ کینیا 34 سالیە هاتیە هەلبژارتن ژ بۆ ئەنجومەنی نوێنەرێن ویلایەتا مەنیسۆتا ئەڤ ژ لە دەمەکی بوو کو مشتومڕا گەرم هەبوو لە هەمبەر موسڵمان و پەنابەرێن ئەمریکی. And if you could please say I do after I finish. Bi du peyvên sade Îlham Omer bû endama Civata Nûneran ya Eyaleta Minnesota. Kêm kesa bawer dikir ev ê bibe rastî, taybet di demekê de ku misilmanên Amrîkî bûbûn mijara niqaşên siyasî yên nehez li hember mijarên koçberî û terorî. Civata misilmanan hewcedarî serkeftinê ye. Rêveberê Civata Misilmanên Amrîkî yê Minnesota Asad Zaman yek piştivanên Îlham Omer bû û li sondxwarinê de amade bû. Îlhan Omer li merasimekê de ku li Meclisa Civata Nûneran yê Eyaleta Minnesotayê de pêk hatî de li ser Quranê sond xwar û bû endama Civatê Nûneran. Congratulations. Welcome to the House of Representatives. Rihê Amerîka ku dikare jina Somalî ya Amerîkî û hîcaba wê di nav xwe de himbêz bike, ew tiştekî pir xweş li ser Amerîka dibêje. Nêreniyên hilbijartina serokatiya Amrîkî ya 2016 bûye mijarekî ji bo Îlhan Omer, lê ev di niqaşa niştimaniya li ser misilmanên Amrîkî de rola xwe erênî dibîne. Ew nîşan dide ku her tiştek neyê xirab e, ku tiştên baş jî hene û eger kesekî wek Îlhan ku rêya serkeftinê jê dihate girtin, em dikarîn welatekî bibînîn ku pîvanên baş û xirab hene û divêt em rêyekê bibînîn bi hev re kom bîn heta dengên baş bigehînin yek. Xanim Îlhan dibe yekem Somalî Amrîkî ku di hikûmetê eyaleta Minnesotayê de cîh bigire. Di hilbijartinê de ev piştgiriya piraniyên bijarên Somalî Amrîkî wernegirtiye. Tê xuyakirin ku ev li Minnesotayê de bi dengên ji derveyî civata xwe û diasporayê hatiye bijartin. Siyaset ew hunera beşdarîbûnê ye û Îlhan Omer beşdarîbûna siyasî bi kar aniye û serbora wê tê de heye. Wê dikarîbû li hemberî kandîdan kar bike û baweriya wan bi xwe bîne. Ji grûpê spiyên lîberal ku hişt ew baweriya xwe pê bînin wekû baştirîn kandîd. Ev heman demî de dibe minakek baş ji bilî Minnesota. Ev di demekî nêz de di serdana xwe ya li Afrîkayê de tê gihîştiye ku her tişt ji destê mirovan tê. Bihîstina kesên xwe dikin berbijar bibin endamên perlemanê li Kenya û Somalya yên genc. جا هەر لە شادییا جێتان دێڵین.